ئەم کاتت باش دکتۆر کاتە دەمانجە ئەوە خەریکی چیت دەستخۆش ئەمڕۆ بە تەمای چیت سەر قوتابیان دەکەم حەزم لە بەکرێکردنی چ زۆرە ئاژەڵێک پرسیارێکی جوانە با دەست پێ بکەین سلام دکتۆرە چۆنی هەر باش بی با ئەمڕۆ پرسیارێک لێ بکەم حەزت لە بەکرێکردنی چ زۆرە ئاژەڵێکە بۆچی سلام کاک تۆ چۆنی باشە سپاس هەر باش بی ئەوە خەرچی چیت خەرچی کردی ئەو باڵنێ با ئەمڕۆ پرسیارێک لێ بکەم فەرموو حەزت لە بەکرێکردنی چ زۆرە ئاژەڵێکە ئەسپ بۆچی دەستخۆش لەبە بەهێزی جوانەکەی دەستخۆش سپاس کاک تۆ چۆنی باشم سپاس هەر باش بی با ئەمڕۆ پرسیارێک لێ بکەم فەرموورام حەزت لە بەکرێکردنی چ زۆرە ئاژەڵێکە پشیلە سلام دکتۆرە چۆنی هەر باش بی با ئەمڕۆ پرسیارێک لێ بکەم حەزت لە بەکرێکردنی چ زۆرە ئاژەڵێکە چکوێکە لە ئاژەڵ تایبەتەکان دەستخۆش چاوە بۆچی چکە مامەڵەکردن لەگەڵی ئاسا دەستخۆش هەدا سەڕی دەوێت دکتۆر ئەمجارە سڵی من نەوێت پرسیار نییە دەرچین لێنایە مزێت خەڵن نەبێت با پرسیارەکەم بکەین لەنێو ئاژەڵەکان حەزت بە بەخێکردنی چ زۆرە ئاژەڵێکە وە لەبەرچی تەبەقە چونکە